شازادەی دەریا خۆشی ویست و ئەویش هاتە ناو کۆشکە بریسکەدارەکەی ناو دەریا و لەوێ نیشتەجێ بوو. شاژن و شازادە لە ناو کۆشکەکە ژیانێکی کامەران و خۆشیان بەسەر برد. ئەم چیرۆکە چەند خۆشە سالی. وامزانی من شازادەم. کاتێ چیرۆک دەگێڕمەوە یان پەرتوک دەخوێنمەوە هەست دەکەم من بوومەتە پاڵەوانی چیرۆکەکە. بەڵام وا دەزانم باشترین شت لە چیرۆک و پەرتوک ئەوەیە وامان لێ بکەن بەم جۆرە هەست بکەین. ڕاستە؟ زۆر ڕاستە. خۆزگە پەرتوکم زیاتر خۆش دەویست. دەتوانی وا بکەی ئارمینگاد. پێویستە وا هەست بکەی ئێستا پەرتوکت زیاتر خۆشتر بوێت. ئەمە چییە ئەم هەرایە؟ بەسە بەسە پێکەنین. ئەمە گەمژەییە، خەیاڵ لە ناو خەیاڵ. دایکم پێی دەوتم زۆر ناشرینە بەردەوام خەیاڵ بتباتەوە. ماری، ماری مەگریێ. وا دەزانی ئێستا کەسێکی زۆر گرنگی یان زۆر جوانی و بووی بە شازادە، ئەمە هەمووی فێڵە. ها؟ نەخێر لاڤینیا، من هەرگیز نەمردووە کە من شازادەم. بەڵێ، بەڵام ئەو وا دەزانێ کە دایکی منە. تۆ بێدەنگ بە ی زمان درێژ. من زمان درێژ نیم، سالی دایکی منە. چی؟ سالی دایکتە؟ هەر وابزانە سالی دایکتە، ئەو دایکی تۆ نییە، دایک تۆ قەت ناگەڕێتەوە. ئەمە زۆرە. لاڤینیا، ئەمە زۆرە بۆ تۆ. لاڤینیا، وابزانم ئەمە ڕێگایەکی باش نییە لەگەڵ ئەم منداڵە قسە دەکەیت. دەی سەرزەنشتمان کە خاتوو ساری، ئێستا تۆ بەرپرسی پۆلی. ئاوا نابێ. تۆ زۆر دڵڕەقی. ها ماری، ماری تۆ باشی؟ ها ماری. تۆ چەند خراپی لاڤینیا. چەند دەسوتێم لە توڕەیی تۆ. دەی لێم دە بەرپرسی پۆل. بەڵێ من توڕەم و حەز دەکەم لێت بدەم. دەی هەوڵدە ئەگەر دەتوانی. ناتوانم دڵڕەق بم وەکو تۆ. بەڵام دەی مەگری. بەسە مەگریە ماری. بەسیکە مەگریە ماری. لاڤینیا ڕۆشت. بەسیکە مەگری. وا پێدەچێ من سەرزەنشت بکرێم. سالی بۆچی لێت نەدا؟ خۆزگە لێت دابا سالی. ها لێی دام؟ زۆر باش بیرم لێ کردەوە بەڵام لێم بوری. بۆچی؟ بڕیارە من ببم بە شازادە، شازادەش دەبێ نەرم و نیان بێت. ها؟ ئەگەر من توڕەیی خۆم نیشان دابایە ئەوا لە ڕەوشتی شازادە کەم دەبۆوە. ئا زۆر باشە سالی. دەی با ئاهەنگ بگێڕین ڕاتان چیە؟ ئەمە ئاهەنگی برادەرایەتیە لە قوتابخانەکەمان داوەتی لاڤینیا و هەمووان دەکەم. ئێستاش دەچم مۆڵەت لە خاتوو مێشن وەردەگرم. ها خاتوو سالی مەبەستت ئەوەیە ئاهەنگ بگێڕی لە ژوورەکەت؟ بەڵێ بۆیە داوای مۆڵەتت لێ دەکەم بۆی بچم بۆ بازاڕ. ئاه ئایا من بانگهێشت کراوم بۆ ئێمیلیا! ئا. ئەمە کارێکی خراپ نییە ئەگەر بەرپرسی قوتابییەکان ئاهەنگی یەکتر ناسین بگێرێ لە قوتابخانەکەمان. مۆڵەتت دەدەمێ. زۆر سوپاس خاتوو مێشن. چی ڕوویدا؟ ئێستا دەچین بۆ بازاڕ شتەکڕین هەموویان ئامادە بکە ماری. باشە شانزە پارچە کێکم دەرێ لەگەڵ گوێز. بە یارمەتی دوو یەکێک لەم پارچە گۆشتە سوورکراوانەمان بدەرێ. تۆ یەک پارچە گۆشتی سوورکراوە دەوێ وەنیە ئازیزەکەم؟ بەڵێ تەنها یەک دانەمان دەوێ بە یارمەتیت. باشە ئێستا دەتدەمێ. سالی، لەبەر چی یەک پارچە گۆشتمان بەسە؟ ئەمەم دەوێت بۆ هاوڕێیەکی زۆر تایبەت ببەم. ئا تێگەیشتم. ئەو ئاوە زۆر سارد بوو زۆر ئازاری دام. لێم ببورە. ئەی گەمژە. ڤیکی چەند جارم پێ وتی بە وریایی کارەکانت بکە. باش بزانە ئەم ژەمە نان ناخۆی. دەی خێرا زوو پاکی کەرەوە. ببورە. زۆر سوپاس پیتەر. با بڕۆین. وا پێدەچێ کچەکان لە ژووری سالی بن. هەموو کچەکان لە ژوورەکەی ترن. زۆرم پێ سەیرە چی دەکەن؟ بەڵام سالی تەنها ئێمەی بانگهێشت نەکردووە. چی؟ سالی زۆریان لێ دەکات. قەی ناکە سالی وابکە. پیشانی دەدەم کێ بووکی ڕاستەقینەی پۆلە بەڵێ پیشانی دەدەم. داوای لێبوردن دەکەم ماوەم پێ دەدەن بۆ چەند چرکەیەک؟ ئاهەنگێکی یەکترناسین دەگێڕین لە ژوورەکەم حەز دەکەم بەشدار بن ئەگەر دەتوانن باشە؟ چاوەڕێتان دەکەم زۆر باشە. ئەمە ئاهەنگی ئاژاوەیە. قەت نەمدەزانی بانگهێشتمان بکات. وا پێدەچێ سالی زۆر باش بێ. بەرپرسی قوتابیانە بەڵام وەکو ئەم قوتابیانە نیە لوت بەرز بێت. ها؟ من لەگەڵ تۆم نەبوو لاڤینیا. ئێوە سالیتان لە من خۆشتر دەوێت و لە منتان پێ باشترە. نەخێر ئەمە ڕاست نیە لاڤینیا. ئێوە بۆ خۆتان بە تەنیا بڕۆن ئەگەر دەتانەوێت. چی؟ ئەمە لە لای من بە هیچ شێوەیەک گرنگ نییە. زۆر باشە باشە ئێمە دەڕۆین خوات لەگەڵ. ئازیزەکەم ئیمیلی چۆنی؟ سالی ئاهەنگێکی زۆر خۆشە. منی زۆر دڵخۆشم بە هاتنتان بۆ ئێرە. دایە سالی چای دەخۆینەوە؟ بێگومان ماری. ها؟ ئێوارەتان باش فەرموون. تکا دەکەم فەرموون. ئەی لاڤینیا چی لێ هات؟ وابزانم ئەو نایەت. بۆچی؟ دەزانی ئەو تۆی خۆش ناوێ سالی. بەداخەوە. بەڕاستی سالی ئێمە لاڤینیامان خۆش نەدەویست لە سەرەتاوە چونکە لوت بەرزە. ها لەبەر چی؟ دڵ ڕەقە لەگەڵمان وە لوت بەرزە. بەڵێ هەروەها کەللە ڕەقە و خراپە لەگەڵمان. لەبەر ئەوەی بڕیارماندا لەمەودوا هاوڕێی تۆ بین. زۆر ڕقم لە لاڤینیای دڵ ڕەقە. پێویستە ئارام لەسەر هەموو شتێک بگرین. من ئەم ئاهەنگەم گێڕا بۆ ئەوەی هاوڕێیەتی دروست بکەم لەگەڵ لاڤینیا. ئەمە نابێ بە هیچ شێوەیەک. لەبەر ئەوە دەچمە سەرەوە بۆ ئەوەی بانگهێشتی لاڤینیا بکەم. نا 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 سالێ. نا سالی ڕاوەستە. بەخێر بێی لاڤینیا. زۆر دڵخۆشم بە هاتنت. شوێنت دیاری کراوە فەرموو. نەهاتووم بۆ ئەوەی ببمە میوانی ئاهەنگەکەت، بەڵکو هاتووم بۆ ئەوەی ڕاستی بە هەمووان بڵێم. ڕاستی چییە؟ ڕاستی ئەوەی تۆ ببیە بەرپرسی پۆل لە جیاتی من. لاڤینیا، باشتر وایە ئەم قسەیە لە کاتێکی تر بکەین نەک ئێستا. نەخێر، پێت دەڵێم بەرامبەر هەمووان. گوێت لێ بێت، کە تۆ بوویتە چاودێر لە باتی من، لەبەر زیرەکیت نەبوو، نەخێر، بەڵکو لەبەر ئەوەی تۆ کچە دەوڵەمەندی. ئەمە ڕاستییە. ئەمە وای لە خاتوو مێنشن کردووە. ها لاڤینیا. ها؟ خانمەکان ئەمە چی بووە؟ وابزانم شتێکی گەورە ڕوویدابێ لێرە. هیچ نییە. ئاه خاتوو کڕۆوی. بەڵێ. ها ئەمە نامەی باوکتە لە کشمیرەوە بۆت هاتووە. زۆر سوپاس خاتوو ئیمیلیا. تکایە دایە سالی بۆمان بخوێنەوە. بەسەر چاو. زۆر باشە خاتوو کڕۆوی ئەتوانی پێمان بڵێی لە نامەکە چی نوسراوە ئەگەر پێت ناخۆش نەبێ؟ حەز دەکەین بۆمان بخوێنیەوە دایە سالی ئەی وانیە ئیمیلی؟ خۆزگە دەخوازم ماری. خۆشەویستم باوکە. چی بەسەر هاتووە باوکت دایە سالی؟ لە نامەکەی دەڵێ باوکم کارێکی نوێ دەست پێ دەکات لەگەڵ هاوڕێیەکی لە هند. چ کارێک؟ دەڵێ کانی ئەڵماسی زۆرە. ها ئەمە زۆر خۆشە کەواتە باوکت ئەڵماسێکی زۆری دەبێت هم. وا بۆی دەچی؟ ئەمە ڕاستە دایە سالی دەبێتە شازادەی ئەڵماس وانیە؟ پیرۆزباییت لێ دەکەم خاتوو کڕۆوی، هەر ئێستا ئەم هەواڵەی لە نامەکەدا نووسراوە بە خاتوو مێنشنی ڕادەگەیەنم. ها خاتوو مێنشن؟ ها؟ کەواتە سالی دەبێتە ملیۆنێر. بەڵکو شازادە. ئەمن دەڕۆم. جێسی جێتۆرد دەی. بەڵێ. دەی با بڕۆین. چی؟ باوکی سالی؟ بەڕێز کرۆی؟ بەڵێ خوشکەکەم، بە گوێرەی نامەکە وا پێدەچێ کانی ئەڵماسی گەورەی دەست کەوتبێ ئەوەی من بیزانم. کانی ئەڵماس؟ بەڵێ، خاتوو سالی دەبێتە جێگری پیاوێکی زۆر گرینگ، هەر وەکو بیرم لێ دەکردەوە. کەواتە لە پەیمانگەکەمان کەسێکی گرینگی لێ دەبێ و حاڵمان باشتر دەبێ. ئۆه، خوشکەکەم، گوێت لێمە؟ سالی دەبێتە میراتگری پیاوێکی خاوەن ئەڵماس؟ ئایا ئەمە ئەوە دەگەیەنێ کە ئەم کچە دەبێتە کچی دەوڵەمەندترین پیاو؟ بەڵێ قوتابیەکان ئەم باسەیان زۆر لا خۆشە لای منیش وەک خەونێک وایە. زۆر خۆشە کەواتە ئێستا من شوفێری کچی دەوڵەمەندترین کەسی ئەم دنیایەم. ئای چەند خۆشە کە ئێوە لەگەڵ ئەم کچە دەوڵەمەنە کار دەکەن هیوادارم ببین بە هاوڕێی یەکتری. ها ئەوە تۆ هەر لێرەی؟ ئەی تەممەڵ ژەمی ئێوارەت ناخۆی دەی بڕۆ. خێرا زوو پێڵاوەکان بۆیاخ کەرەوە ئینجا بڕۆ. دەی خێرا کە دەی و لەگەڵ تۆم نییە؟ ڤیکی وەرە ها خاتوو سالی وەکو یەکێک لە داوەتکارەکانم دانابووی. زۆر سوپاس خاتوو سالی. تکا دەکەم دانیشە. بە یارمەتیت. ئەمە خواردنێکی بە گۆشتە بیخۆ. چی بووە؟ وابزانم حەزت لێیەتی، دەی تاقی بکەرەوە. ئەمە چەند خۆشە، تامی زۆر خۆشە. ئەمڕۆ گرفتێکم دروست کرد، لەبەر ئەوە بێبەشیان کردم لە نانی ئێوارە. بەڕاست ڤیکی؟ بەڵێ، ئەوە هەڵەی منە، لەبەر ئەوە سزایان دام. ئەو کێکەی جارەکەی تر خواردم تامی زۆر خۆش بوو خاتوو سالی. بەڕاستی زۆر دەربارەی برسێتی نازانم، بەڵام وابزانم زۆر ئازاری هەیە بۆ گەدە. ئەمە ڕاستە. لەبەر ئەوە تاکە شتێکە ناتوانین ئارامی لەسەر بگرین. بە دڵنیاییەوە. خانمەکەم، چیرۆکی ئەڵماست گوێ لێ بوو؟ پێش کەمێک لە مۆلی و جێمس گوێم لێ بوو. بەڕاستی؟ بەڵێ. ئایا دەزانی من زۆر دڵخۆشم کە خاتوو بچکۆلە دەبێتە شازادە؟ من زۆر دڵخۆشم. ڤیکی، من هەرگیز دڵخۆش نیم بەم کارە، چونکە لە ڕادەبەدەر دڵخۆش بوون. چی؟ بەڵێ، من دڵخۆشم کە باوکم سەرکەوتن بەدەست بهێنێ لە کارە نوێکەی، بەڵام وا نازانم بگۆڕدرێم. وابزانم هەر سالێکی ئێستا دەبم. خانمەکەم. ها، ئەی خوایە گیان. کات درەنگە پێویستە بخەوین. بەڵێ، بە بێ دەنگی دەچم بۆ ژوورەکەم. تکا دەکەم ڤیکی. بەڵام دەبێت بە ڕێک و پێکی نانەکەم بخۆم، لەبەر ئەوەی ئەگەر پارچەیەکی بچووک بمێنێتەوە مشک دەیخوا. ها، تۆ دوو مشک لە ژوورەکەت هەیە؟ بەڵێ، هەندێک مشک لە سەرەوەن، بەڵام من لەگەڵیان ڕاهاتووم، لەو ژوورەی لێی دەژیم، گرنگ ئەوەیە کاتێک من دەنووم ئەزیەتم نەدەن. چی ڕاهاتووی؟ بەڵێ خاتوو سالی، کاتێ هەژار بووی دەبێ لەگەڵ هەموو شتێک ڕابێ. فیتی ڕۆچوو چوو لە سەرەوە بخەوێت. ئەو کچە هەژارە بە تەنهایە بە تەواوی وەکوو من. هەموو گرنگی تایبەت بە من دەدەن بەهۆی کانە ئەڵماسیەکەی باوکم. بەڵام کەس گرنگی بەو نادات. دەبێت دواڕۆژ چی تیا بێت بۆمان. منداڵە خۆشەویستەکان، ئایا خاتوو مێنشن چ هەواڵێکی دڵخۆشی بۆ سالی پێیە؟ پاش ئەوەی دەچێتە لای پارێزەرەکەی باوکی و هەندێک پرسیاری لێ دەکا. ئایا هەواڵەکە دەبێ چی بێ کە بۆ سالی دێنێ؟